تونیلەکانی غەزە چۆن هاوکێشەی شەریان گۆڕیوە؟ ئەو تونیلانە بۆ چ مەبەستێک دروست کراون؟ تونیلەکان چۆن سوپای ئیسرائیل بەرەو مەرگ پەلکێش دەکەن؟ ئیسرائیل چۆن شکستی هێناوە تا ئێستا لە چوونە ناو غەزە؟ زیاتر لە مانگێکە بەسەر جەنگی حەماس و ئیسرائیلدا تێپەڕی، بەشێکی زۆری غەزە بۆتە وێرانە و خەڵکەکەی ئاوارە بوون و بینا و باڵەخانەکان لەگەڵ زەویدا یەکسان بوون. ئیسرائیل دەست ناپارێزێت و هەموو ناوچێک دەکاتە ئامانج. ئێستا شوێنێک بۆ بەرگریکردن مابێتەوە. ئەو تونێلە سامناکانن کە حەماس ناو جەرگەی زەوی غەزەدا دروستی کردوونە بوونەتە مۆتەکەی گیانی سوپای ئیسرائیل. تونێلەکانی ئێستا تەنها شوێنێک نین بۆ خۆپاراستن لە بۆردوومانەکانی ئیسرائیل، بەڵکو تەڵەیەکیشن بۆ سوپای ئیسرائیل و بەرەو مردن پەلکێشیان دەکات کە دەیانەوێت بەرەو غەزە پێشڕەوی بکەن. تونێلەکان بۆ حەماس مەترسیداترین چەکی ستراتیژیە بەرامبەر ئیسرائیل. ئێستا لەو تونێلانەوە هێرش دەکرێتە سەر ئیسرائیل کە چەندین ساڵە کاریان تێدا دەکرێت. تونێلانی هێنەکانی حەماس کە لە ژێر زەوی غەزە لێدراون دۆزەخێکن بۆ سوپای ئیسرائیل کە ڕۆژ نییە سەربازەکانی تێنەکەون. مێژووی دروستکردنی تونێل لەناو فەڵەستین دەگەڕێتەوە بۆ زیاتر لە 50 ساڵ پێش ئێستا. بەڵام حەماس لە ساڵی 2007 بەدواوە دروستی کردوون و تا ئێستا 33 دانەیان لەلایەن ئیسرائیلەوە ئاشکرا کراون و تێک شکێنراون و وێران کراون. لە ساڵی 2014ەوە هەموو توانەکانی بۆ لێدانی ئەو تونێلانە تەرخان کردووە. ئیسرائیل لە ساڵی 2014 پلانێکی نوێی داڕشت بۆ کۆتایی هێنان بە تونێلەکانی حەماس لە غەزە و ئامێری کەشفکردنی تایبەتی دروست کرد و تۆڕێکی سیخوری بەربڵاوی دانا بۆ ئاشکراکردنی ئەو تونێلانە. لە شەڕی ئەم جارەشدا دەرکەوت ئەو پلانەی ئیسرائیل داینابوو بۆ ئاشکراکردنی تونێلەکانی حەماس نەک هەر شکستی هێنا، بەڵکو بە زیانێکی گەورە بۆی شکایەوە. ئەوە ژێکێک لەو ڕخنانەیە کە ئۆپۆزیسیۆنی ئیسرائیل لە حکومەت و سوپای وڵاتەکەی دەگرێت. هەندێک لە تونێلەکانی حەماس لە غەزەوە درێژ دەوێتەوە بۆ ناوخەکی ئیسرائیل کە بە پێی چەندین سەرچاوە 50 مەتر لە ناوخەکی ئیسرائیلدایە و هەندێک سەرچاوی دیکەش دەڵێن 10 مەترە. بەڵام ئەمە هەرچەندێک بێت هیچ لەوە ناگۆڕێت کە ئەو تونێلانە بوونەتە مۆتەکەی گیانی سوپاکەی بنیامین نەتانیاهو. دەستگای ئاسایشی ئیسرائیل مەزەندەی ئەوە دەکات کە حەماس ساڵانە نزیکەی 140 میلیۆن دۆلاری خەرج کردبێت کە بە سەدان کیلۆمەتر بەناو هەموو غەزەدا بڵاو بوونەتەوە کە بە 310 کیلۆمەتر مەزەندە دەکرێت کە لە ژێر تەلار و نەخۆشخانە و خوێندنگە و ماڵادا دروست کراون. مەزەندەی ئەوەشی کردووە کە تۆر و تونێلەکانی حەماس تا ئێستا نزیکەی 3 میلیۆن دۆلاریان تێچوو بێت. ئەم تونێلانە تەنها بۆ هێرشکردن بەکار ناهێنرێن، بەڵکو بۆ خۆشاردنە و گواستنەوەی چەک و تەقەمەنی و خۆراک و پێداویستیەکانی دیکە بۆ ناو غەزە بەکارهێنراون. هەروەها وەک شوێنێک بۆ کۆبوونەوە و بەریاردان لە کاتی جەنگدا بەکاردەهێنرێن. هەروەها لە هەڵدانی موشەکی مەودادرێژ بۆ ناو ئیسرائیل کەوا دەکەن ئیسرائیل زەحمەت بێت ئەو موشەکانە بدۆزێتەوە کە لە تونێلەکانەوە هەڵیان دەدات. هەندێک لە تونێلەکانی حەماس درێژیان دەگاتە 3 کیلۆمەتر کە 25 مەتر لەژێر زەویدان و هەندێکیان بەیەکەوە بەسراونەتەوە و هەندێکی دیکەیان لێک دابڕاون. بەشێک لە تونێلەکان بە چیمەنتۆ دروست کراون، بەشێکی دیکەش بە هێڵی ئاسنینی سووک و ڤانێکی خێرا و کراوەی لاوەکی ئامادە کراون. هەروەها بەشێک لە تونێلەکان ئەوەندە فراوانن کە ئۆتۆمبیل دەتوانێت هاتووچۆیان تێدا بکات. لەو تونێلانەدا ژووری پزیشکان هەیە بۆ دابینکردنی یارمەتی بۆ بریندارەکان و هەندێکی دیکەشان شوێنی 130 پێلەژێر زەویدا هەیە کە خەڵک دەتوانن بۆ چەند مانگێک خۆیانی تێدا حەشار بدەن. تونێلەکانی حەماس تەنها چاڵێک نین، بەڵکو پێکهاتێکی تەلارسازی یەکخراون کە بە ژوورەکانەوە بەسراونەتەوە بە شێوەیەک دروست کراون کە بەرگەی لێدانی هەموو موشەکێک دەگرێت. بەڵام ئێستا تووڕەی ئیسرائیل بەرامبەر غەزە و حەماس بە ئەندازەیەکە پێ ناچێت ئەو تونێلانش ببنە فریادڕەسی حەماس و خەڵکەکەی کە بە پێی پێشبینی چاودێرانی سیاسی کۆتایی ئەم جەنگە بە وێرانبوونی غەزە و تونێلەکانی کۆتایی دێت.